بەشی من گریان و شینە دڵ ئارام نابێ لە سینە خودم تێناگەم لە کارت من کارم چی بوو بەم ژینە جوانێک نەخشی دەستی خۆتە دەڵێ حرامە مەیبینە لە دنیای دیش دەم سوتێنی وەک ڕۆژی ڕوون لێم یەقینە وەک ڕۆژی ڕوون لێم یەقینە خۆزگار دڵێک هەبوایە لە دڵی من بچوو بە و تەنیا بۆ تۆی لێدابا لە یادی تۆ ماندوو بە و چی دەبوو هەموو عمرم لەگەڵ تۆ ڕووبەڕوو بە و سەد خۆزگە لەو دەمەیدا من ژیانم دەرچوو بە و دەستم لە نێو دەستی تۆ چاوم لە چاوی تۆ بە و دەستم لە ناو دەستی تۆ چاوم لە چاوی تۆ بە و هەروەی خۆزگە ژیانی جارانم بەس خوددا پەرستی بە نێژ و تاحەتم کرد بە ئیمانم لە هەستی بە سەد خۆزگە بە منداڵی ئەو پەنجەی خۆم گەستی بە چونکە حەزم نەدەکرد ژیانم بە مەستی بە نەوەک وەکو هێستا کە شەڕابم لە دەستی بە حەزم دەکرد وەک مەلای مەندیلم ببەستی بە خۆزگە نیەتی ئێستا ئەو کاتی بەڕاستی بە کەس خراپ دەرنەدەچوو ئەگەر خۆی مەبەستی بە خۆش دەبوو ژینی ئێمە ئازادی و سەربەستی بە خوایە ئەو دڵە غەمبارم هەر بە خۆت پەیوەستی بە بۆ سەیوان بەریتانی بەندە بەوی موعجیبە شازی گەحدەی بۆ دەکەین نەو گەحدەیە غەریبە دڵدارم خۆشەویستم چاوەڕێت بم هەتاکەی دەسەڵ ناگرم لە باڵەت تا دەستمەژێر ئەو خاکەی چی دەوێت تەنیا جارێ حاڵی من تەماشاکەی ناکرێ من بۆت بسووتم مە تۆش خۆت بێئاگاکەی هەتاکەی ڕوحمێناکەی ئەتۆ بەدڵە خەم ناکەی بەشێ چووی هێندە هاری عیفە چیژی ئەو داکەی چۆن دەبێ من شەیدا بم مە تۆش لە دەستم ڕاکەی دەترسێم بەجێم بێڵی دۆستێکی دی پەیداکەی ئیدی دەست بەردارم بی بڕۆی لە من ئاشاکەی بەخوای نەعەسەیەوە لاهی ئەو دڵە پاکەی دەزانم وەفاداری قەت ئەوەم لەگەڵ ناکەی من بەدڵ خۆشم دەوێت نابێت تۆش خۆت ڕیسواکەی سەیوانی بەریتانی سڵاو لەو کوڕە چاکەی دەیڵێم بۆ دیاکۆی بە زوانی تەمەشاکەی شەرتە زوانیان بۆ دەڵێن لەو گەعدە خەم ناکەی هەر خۆی وای خوایە گیان سوێندم بە تۆ هەزار جار دەڵێم ئامان لە تۆ دەپاڕێمەوە قبوڵی کە دووحامە خوایە گیان بە خۆت گەورەی هەر تۆی پشت و پەنامان هەندێک کەس لەو زەمانەی بە درۆ دەبنە برامان بۆ مەسلحەتی خۆیان دەئەدەنیشن لە لامان باسی هەندێک کەس دەکەم بە شیعر و بە ئیلهامان بەڕاستی زۆر بێزارم لە دەست هەندێک زەلامان
لەدواوە باسمان دەکەن ئێمە نیاگامان بەرەو ڕوو قسەی ناکەن قسەی دەکەن لە دوامان لەو گۆڕەی باسمان نەکەن نییە گوناح و خەتامان ئەمنی شەو بەندەی دەڵێم لە بۆ بێ ئیحترامان بەس هازانە بێگانەی بکەنە فەرمان ڕەوامان نازانم بۆچی ئێمە زەڕەگ نییە وەفامان ڕوو لە کاری خراپین بۆ ناترسین لە خوامان خدایە بە خۆت گەورەی هەرتۆ دێی لە فریامان سەیوانی بەریتانی دانیشتوین بەڕێی دەکەین پەیامان سەیوانی بەریتانی دانیشتوین ئەوڕۆ لە لای برامان دیاکۆی خاڵە حەمەدی هەزار جار دەڵێم ئامان دۆستم مەڕوان خاچیە بەڕێی دەکەم سەلامان من مەڕوانم خۆش دەوێ دەیبینم وەک زەلامان کەی خوددایە شەیدای دوو چاوی بەعزم چاوی ئەو کسەم لێ دیار بێ دڵخۆش و کەیف سازم ئەگەر ڕۆژێ نەیبینم دڵتەنگ و بێم بەجازم پێی دەڵێم نازەنینم حەز دەکەم تۆ بخوازم لە دنیا هەر تۆم دەوێ هەر تۆی ڕاز و نیازم ئەگەر بێت و بۆ من بی حاصڵ دەبێم برازم لە دووری بەژن و باڵەت بێ تاقەت و لازم لە داوی خۆشەویستی دەرگیز نابێ دەربازم لە دنیاە بۆ من بی لە قیامە سەرفرازم نەکەی بە خۆت بنازی بڵێ من جوان و شازم تۆ وەک گوڵی بێگەرد بە بولبولی خۆش ئازم سەیوانی بەریتانی لا نادەم لە ڕێبازم جادی مەڕۆوەر خاشیە دایمە بە تۆ دەنازم لەگەڵ هەمە بەندۆیمە و لەعنادەم لە ڕێبازم هەروەی خەمی دڵی خۆم باز دەکەم بە گۆرانی گوتنم حەز دەکەم بە تەنیا بەم هیچ کەسێنیەتەکنم هەروەی لە ژیانی خۆم بێزارم چاوەڕوانی مردنم جیهان پشتم پێی بەستا ئێستا بوویتە دوژمنم باسی نامەردین گۆیە جێبگرە بەند گوتنم خۆتان پێمەلا نەبێ نەکەونە باسکردنم لە باشەکەین گۆ باشترە بەخوای غەڵەت کردنم مادەم ئەوەندە پیاوی سیر کە سەرو بنم نەگەردنە تازە بێ نازای کە گەردنم هەروەی نەگەردنە دەهازا بێ نازای کە گەردنم بەخوای سەتی وە چینگۆ حیساب ناکەم وەک ژنم سەیوانی بەریتانی جێبگرە بەند گوتنم دۆستم مەڕوان خاچیە دۆستی خۆت هەر ئەمنم بێ بەڵا بێتن مەڕوان دۆستی خۆت هەر ئەمنم ئای جوانی وەک تۆم نەدیوە و گەڕا و چەندین وڵات لە خوای دەکەم تەمەنا لێم کەوی دەردوو بەڵات ئەگەر گوڵی بێگەردی یا خوێنەواری گەڵادە ئای ئەگەر گوڵی بێگەردی یا خوێنەواری گەڵات باڵایە قسەی بۆ منمی هێز فەرزە دەچمە سەڵات مات و غەمبەر دانیشتوم بێت جارە و بێتە سەڵات بێت و وە قسە بۆم نەبی مەرگم ببێ بە خەڵات خۆشە درەنجی شەوێ ماسکەم سەر کوڵمی تەڵات هەولێرت لە سەر ژێڕم شاری منارە و قەڵات بە قوربانی چاوێژی خۆراوەتە خۆر هەڵات سەیوان بەریتانی هاتووە بۆ نێو قەڵات دیاکۆی خاڵ ئەحمەدی ئەو بەندەی دەکەم خەڵات بۆ مەڕوان خاچیە و لێم کەوی دەرد و بەڵات لێم کەوی دەرد و بەڵات
هەی کافر بەم حاڵە دەمرم بۆ هێندە بێدینی تۆ پێم بڵێ کامە دینەی با بێمە سەر دینی تۆ هەیژینی لە من تێکداوە دڵداری و ئەوینی تۆ هەرە دەڵێ قاقایکەوە خەندە و پێکەنینی تۆ دەڵێ ئاوریشمی خاوە زولفانی چینچینی تۆ هەی ماست و سەرخۆشم دەکا لێوی وەک هەنجینی تۆ دەڵێیشی لێی هەنجینە هێندە شیر نەخینی تۆ ڕەنگەکەی ئاسمانیە گوڵم چاویشینی تۆ بۆ من مایە شادیە هەست و دەربڕینی تۆ قیمەتی بە ملیۆنە داخوازی و کڕینی تۆ سەیوان بەریتانی زۆر مەرد و سەنجینی تۆ دیاکۆی خاڵە حەمەدی مەرد و خوێن شیرینی تۆ دۆستم مەڕوان خاچیە هەولێری دەهینی تۆ هەولێری دەهینی تۆ منتق جوانی تەسویرکە تۆ عایدی دووربینی تۆ هزار ماشەڵا جوانم بە بەژن و باڵە و پەرچەم کەینێ لە ماڵێ دەردێ هەروە لە سەری کوچەم عەشقی دوو چاوی بەعزیم لێوی عاڵی وە خونچەم عەشقی دوو چاوی بەعزی و لێوی عاڵی وە خونچەم هەمووی بە قوربان دەکەم باغ و باغات و باخچەم بێت و ئەوسە بۆم نەبی ڕوو دەکەمە چۆڵ و سەم لە هەولێرێم بار دەکەم لێک دەنێم بارگە و بخچەم دام کوژن ئەو سووتێنن من هەر شەیدای ئەو کچەم سینجی پان و بەرینە وەک پێشی لۆری ئەخچەم گەر دەڕوا بە خاتوونی بوویتە کۆتری مل سەرچەم لە بۆی دەسمە جێژوانێ نیگرۆی دەکەم ئەو پرچەم ڕانک و چۆغەم لە بەرەکەم لە پشت بەستم دەماچەم بۆ نازانن لە مێژە من بە هیوای ئەو ماچەم هەمووی بە قوربان دەکەم مەعڵ و سەروەت و موچەم ئەم نشوەشی سەیوانی دش بەو زەمانەی چەم دیاکەوەی خاڵە ئەحمەدی گەڕ دەگرم وەکو شەبزەم بە قوربانی خاچی بێ ماڵ و سەروەت و موچەم ئەو شۆ جوانم بۆ نایە بیلا دەڵی کەلەبزەم ئەی حەز دەکەم بەندێ بڵێم لەسەر کچی مۆدێرن ئەوانەی لە لوبنانی یاخود لە ئێمپایرنە هەی لە ئێرانێ ڕاهاتون ئێستاکە لە هەولێرن های لایف دەژین لێرە بەخۆشی ڕادەبوێرنە هەی حەیب نەبێ حاشا حازری بەس لە دوو ئیشی خێرن لینگا خۆ برن دەکەنێ بەس بە فەحلی قۆڕ پێرنە هەی لۆک و ڕامەسوولەکان دەچن نامەی دەنێرن شەوێ هەتا سبەینێ یەکتری وەردەژێڕن کابرا دوو دەفعەی ناکە دوو سەدی پێدەژمێرنێ هەی ئەو کارانە گوناحە نازانم چۆن دەوێرن ئەو کارانە گوناحە نازانم چۆن دەوێرن سەیوان و کاک دیاکۆ هەرە دەڵێی بەچکە شێرن ئەو ڕۆلی ئەرە مەوجودن بەندم بە شەحر و دێرن ئەو ڕۆلی ئەرە مەوجودن بەندم بە شەحر و دێرن شیران مەشکەی دەژێنێ شادە نەچێتەکانی شیرن چوویتە بەربێرێ و شانە سوویتە بەرنانی شەو بوەستە لە خەوێ سایتێکە لە چالانی ئەگەر با بدە ئاغایە دێمە لای غەسەبانی ئەوساڵی خزمەت دەکەم بە شوانی و بەگاوانی چی بکەم قەولم نەعدا پێیا و شۆکە بەزمە ژوانی تابەری بەیانیان دەمژم سەری کوڵمانی دەچمە شاری هەولێرێ چیم هەبێنە ژیرفانی بۆی لێنم خەنە و وەسما لەگەڵ کل و کلدانی وارە و خەنە و کە و بازن لەگەڵ مۆری و مەرزانی
باسران لەبەریکە ئەو سەپەی بێتەکانی ئەو گۆرانی بۆ دەڵێم بەسلامەتێ گەیلانی گەیلانم خۆش دەوێ زۆر مردن باداوانی چاوەکانی ماز دەکەم دوور بێ لە نیگەرانی ئێستا لە سەر خەتا یادی دەکەم بە جوانی دووبارە بۆ گەیلانی دەیڵم بەند و گۆرانی ئای بەریتانیم بۆ شادن بە شادیمان سەیوانی یا کۆی خاڵ ئەحمەدی و بەسلامەت هێمەڕوانی لەگەڵ ئەمە بەندۆی مەم ساشی دەسڕێ گۆرانی ئای باسی مۆدێلانت کرد سوێن دەخۆم بە قورعانی دەڵێی لەناو وەزعەکەی هەند باشی لێ دەزانی ساڵە ژیزەی پاوانێ